سڵاوتان لەبێ خۆشەویستانم زۆر خۆشحاڵم کە لە گفتوگۆیەکی تایبەت بە یاری کلاسیکۆی نێوان هەردوو یانەی ڕیاڵ مەدرید بەرشلۆنە لە نێو یاریگەی سانتیاگۆ بەرنابیۆ لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستدام ڕاستەوخۆ لەگەڵ هاوکاری ئەزیزم ڕۆژنامەنووسی وەرشی مامۆستا دانا ڕەسەن هەوڵەدەین لە ماوەی 50 خولەکێکدا قسە و باسێکی گرنگ لەسەر یاری ئەمشەوی کلاسیکۆی نێوان هەردوویانەی ڕیاڵ مەدرید بەرشلۆنە بکەین کە یاریەکە کاژمێر 11 شەو بە کاتی هەرێمی کوردستان لە نێو یاریگای سانتیاگۆ بەرنابیۆی تایبەت بە یانەی ڕیاڵ مەدرید بەڕێوەچێ مامۆستا دووبارە بەخێر بێی سپاس بۆ ئەم میوانداریەت. سپاس کاک گۆران خۆشحاڵم لەگەڵ بەڕێز لەگەڵ بینەرانی کەناڵ جوانەکەی پەیام جارێکتر ژوانە بەسینەوە سەبارەت بە یاریەکی وا گرنگ کە هەمووان ئەزانین کلاسیکۆ پنتی سەرەکیە لە تۆپی کیشوەری ئەوروپا و ئیسپانیا و تەواوی جیهانیشدا لە ئێستا. دەست خۆش. ئەمشەو کلاسیکۆ لە دۆخێکدا بەڕێوەچێ کە لە ڕیاڵ مەدریدەوە دەست پێکەم دۆخی ڕیاڵ مەدرید تا ئەندازەیەکی باش جێگیر نییە ینی حاڵەتی دەرونی یاریزانانی ڕیاڵ مەدرید هەم لە خولی ئیسپانی بەوەی کە لە ماوەی دوای ڕابردووە توانیویانە تەنها خاڵێک بەدەست بێنن لە چامپیۆنزی لە نێو یاریگەی خۆیان دۆڕاون دۆخیان وەکو پێویست نییە سەرەتا ئەمەوێ باسی ڕیاڵ مەدریدی ئەم وەرزەم بۆ بکەی لەسەر دەستی زیدان، ڕیاڵ مەدرید بەم دۆخەوە توانای بردنەوەی لە بەرشلۆنە هەیە؟ بەڵێ کاک گۆران. حەزەکەم بە شتێ دەست پێ بکەم لەوانەیە تۆزێ بۆ هاندەرانی مێرێنگێش ناخۆش بێت بەڵام ئیدی بۆچوونە و ئێمەش کاتێکی زۆر لەم بوارەیە بەسەرەبەین سەعات سێی شەو وتار دابەزین، سەعات چواری بەیانی تەلەفون ئەکرێت پرسیارمان لێ کرێ و سەعات پێنجی بەیانی خەڵک تەلەفون ئەکا خەبەر تەکاتەوە ئەڵێ چۆنە بێ تۆ خەوتبی هەواڵی وەرزشیمان پێ بڵێ چی هەیە چی نیە بۆیە زۆر جار کە بۆ چوونێکمان نەبێ هیوادارین هەمووان بە گیانێکی وەرزشی لێمان وەرگن و بە ڕۆحێکی وەکۆڵێ ڕۆحێکی ڕاضیەوە لێمان وەرگن بەڕاستی من خۆم پێم وابوو گەڕانەوەی زێدان بۆ ڕیاڵ مەدرید شتێکی قورس بوو بەڵام بەهۆی ئەو یاریزانەوە و کەسێتیە مەزنەوە کە زێدان لە سەردەمی یاریکردنیان دروستی کرد و بۆ خۆی بەڕاستی ئەمە وای لێکردم کە چاوەڕێکەم زام زێدان بە گەڕانەوەی بۆ ڕیاڵ مەدرید چی تازە پێشکەشەکە چی نوێ پێشکەشەکە بە یانەی ڕیاڵ مەدرید و بێگومان هەمووشمان بینیمان زێدان لەگەڵ ڕیاڵ مەدریدا لە ماوەی ڕابردووە شێوازێکی نوێی یاریکردنی پێشکەش کردەوە بەدەر لەوەی کە لە سێ ساڵی ڕابردووە لەگەڵ ڕیاڵا پێشکەشی کردبوو بەڵام بۆ خۆم پێم وا بوو زێدان هەتا هەفتەی دە کە کلاسیکۆی تیا بەڕێوە چێ لە کامنو ئیدی وردە وردە گڵۆڵەیەکەوێتە لێژی لە هەفتەی یانزەیە گەر یەکسان بواە پێرێز لە هەفتەی دوانزە دووری خستەوە ئەمە بۆ چوونێکە کاک گۆران بەڕاستی ئەگەر بهاتبا و لە کاتی خۆیا کلاسیکۆ لە هەفتەی دە بەڕێوە بچوایە بەڕاستی ئەشیا ئەو دۆخە بەسەر زێدانە باتایە هەر دوای هەفتەی دەی کلاسیکۆ کە دواخرا یاری بەرشلۆنا بوو لەگەڵ یانەیەکی ترا پێم وابێ سالتاڤیگۆ بوو نازانم جوان بیرم نەماوە پێنج یەک بەرشلۆنا بردی و ڕایەنەرەکەی و یانەی وتی وتی ئەو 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 پێنجیەکەی کە بۆ ڕیاڵ مەدرید دانرابوو، بەرشلۆنە پێشکەش بە ئێمەی کرد. ئەگەر لە کلاسیکۆیا ڕیاڵ و بەرشە ڕووبەڕوو بوونایەتەوە، بەرشلۆنە بە ئاسانی پێنج یەک لە ڕیاڵی ئەبردەوە و کاتە ئەم پێنج گۆڵەشی لە ئێمە تۆمار ناکرد. بەڕاستی ئەم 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 قسەی کە ئەو ڕاهێنەرە وتی دەقا و دەقە و بۆچوونە بوو کە ئێمە باوەڕمان پێی بوو کە لە کلاسیکۆیا ئەگەر بێت و زێدان تووشی دۆڕان بێت بەرامبەر ئەو کاتە کە ڤاڵڤێردی بوو کێشێکی گەورەی ڕووبەڕووە بۆوە لەبەرەوەی لە ناو ڕیاڵ مەدریدا و بە تایبەتی سەرۆکی ئەو یانەیە کە فلۆرنتێنۆ پێرێسە هەندێک شت لای ئەو ناخوات ئیدی نەک زێدان بێت مۆرینۆش و ئەنشلۆتیش و چەندان ڕایەنەری مەزنیشی ئاوت کردووە بەڵام لە دوایەوەی کە کلاسیکۆ ئەنجام نەیرا کا گۆران بینیمان ڕیاڵ مەدرید بە ئەگەر لەسەر وەرەقی بەیانی تۆ ئاماژەی پێبەی ئاست و شێواز و تەکتیک و یاریکردنی ریال مەدرید وردە وردە لەگەڵ دەرکەوتنی کۆمەڵە یاریزانی نوێ و ئەستێرەی نوێ وردە وردە بەرەو هەڵکشان هات. بردنەوەی ریال مەدرید لە گەڵتەسەرای لە ناو یاریگای تورک تلیکۆم لە ئەستەنبوڵ پاڵێکی تر بوو بۆ ریال مەدرید کە بەرەو باشتری برد. بردنەوەی لە ڤالنسیا. باشتری کرد وردە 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 بینیمان ڕیاڵ ئاستی سەرکەوت سەرکەوتنێک کە بەڕاستی زۆر کەس گەشتەوە بڕای کە ریاڵە ئەتوانێت کێبڕکێی چامپیۆنز لیگ بکاتەوە توانێت کێبڕکێی بردنەوەی نازناوی لیگا بکاتەوە چکە یەکەم قسەی زەینەدین زێدان لەگەڵ دەستپێکی وەرزی نوێوتی من تەنها و تەنها ئەم وەرزە خولی لیگای ئیسپانیامەوە ئەمێ خولی لیگا بەرمەوە ئیدی ئەوان تر زۆر بەلامەوە گرنگ نین لەبەرەوە ئێمە جەختمان لەسەرەوە کردو بەڵام بینیمان سەر ڕایەوەیە و ئەو ئاستە باشەشیان پێشکەش کرد لە یەک دوو وێستگەی پێش کلاسیکۆیا ڕیال مەدرید وەستێنرا بە یەکسان بوون دواتریش بە دۆڕان و لە چامپیۆن لیگیش تووشی دۆڕان سەر ڕایەوەی کە ڕیال لە سەرەتایم ساڵی 2020 نازناوی جامی سوپەری لە بەردەمی ئەتلەتیکۆیا بردەوە کە ئەمە بۆ خۆی پاڵێکی باش بوو بۆ ڕیال مەدرید پاڵێکی باش بوو کە ساڵی 2020 ڕیال مەدرید پڕ بێ لە دەستکەوت بەڵام لەگەڵەوە شابینیمان هەر هێندەی یەکسانبوونێک و دۆڕانێک لە خولی ئیسپانیا بەسەری هات، دواتریش لە چامپیۆنزلیگ بەرامبەر بە مان سیتی تووشی دۆڕان هات، هەموو شتێک کەوتە ناجێگیریەوە. خودی زێدان خودی زێدان لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە و تەنانەت دوێنێ شەویش کە قسەی کرد یعنی وتی سەیرم لێت سەیرم لێیات بە کوردەکەی خۆیان بۆ کاتێک گڵۆڵە تەکێتە لێژی کەس باشە پێ ناخا ناڵێ تی ئەو هەموو شتە باشەمان کردووە یاریە دوو یاری یەکسان بووین یاریە دۆڕاوین قسەی باشمان پێ ناوترێ. ئەمە ناکاتەوە ئەوەی کە زۆر جار ئەوتری هاندەرانی یانەی ڕیاڵ مەدرید یعنی هەر قبوڵیان نییە وەرزێک یانەکەیان بێدەستکەوت ماڵئاوایی ماڵئاوایی بکە یعنی پێدوانیە هاندەرانی ڕیاڵ مەدرید ئەگەر لەگەڵ ئەوەی کە زیدان لە ماوەی ڕابردووە سێ چامپیۆنزلیگی بەدەستهێناون خولی ناوخۆی بەدەستهێناون بەڵام ئەگەر وەرزێک یعنی بۆ نمونە نەک وەرزێکیش سێ لەسەرێک شکست بێنێ یعنی زەمبی ئەم ئەم ڕایەنەرە بکرێ بۆ نمونە لێی بدرێ ڕەخنەی لێ بگیرێ ئەمانە پێت وایە ئەمە ئەمە خووی هاندرانی ڕیاڵ مەدریدە خووی سەرۆکایەتی ڕیاڵ مەدریدە یاخود هەموو یانەکەر بەم دۆخە و بەم جۆرەیە؟ کاک گۆران هەموومان زانین لە زۆر یانە ڕاهێنەر هیچ ئەنجامێکیشی نابێت کەسی هیچی پێ ناڵێ و کاتێ ڕایەنەر خۆی ئەزانێ دی هیچ شتێکی نەماوە لە خۆشەویستی بۆ یانەکە بڕیارەیە یانەکە بەجێ بێڵێ و خودی زێدانیش لەو کەسانەیە کە عەشقێکی ئەبەدی هەیە بۆ ڕیاڵ مەدرید عەشقێکی هەیە بۆ ڕیاڵ مەدرید کە کەم کەس هەیە ئەو عەشقەی زێدانی بێت چونکە زیزۆ یەکێ بوو لەوانەی کە بە سەربەرزی لە 2006 لە ڕیاڵ چۆ دەر سەر ڕایەوەی و ماوەی کە زێدان و بێکام و فیگۆ و ڕۆناڵدۆی دیاردە و ڕائول و ڕۆبەرتۆ کالۆس و کاسیاس و کێ و کێ و کێ و کێ و کێ لە ڕیاڵ مەدرید بوون لە دوای 2002ەوە هیچ نازناوێکی ئەوتویان نەبردبوو بەڵام لەگەڵەوە شا ساڵی 2006 زێدان بە سەربەرزی یاریگای بەجێشت و ڕیاڵ مەدریدی بەجێشت و دنیای تۆپی پێی بەجێشت یەکێ بوو لەو یاریزانانەی کە لە دەرگاکانی دوای ڕیاڵ مەدرید نەکرایە دەرەوە یەکێ بوو لەوانەی کە کەمترین کات هاندەرانی ڕیاڵ مەدرید هوهایان بەرامبەر کێشابێ یەکێ بوو لەوانەی کە خۆشەویست بوو بەڕاستی لای لای مەدریدێستا هەتا ئێستاشی پێوە بێ ئەم کەسە لەناو مەدریدا خۆشەویستی میسی هەیە کە لەناو کەتەلۆنیا میسی هەیەتی تێمەگەی بۆیە پێرێز ناتوانێت هێندە بە توندی ڕوبەڕووی زێدان بێتەوە ئەبێ کۆدەنگیەک لە بەرامبەر زێدان دروستکە بۆ ئەوەی کە هاندەران پشت لە زێدان بکەن و بتوانێت دەری بکە زێدان خۆی قسەیەکی جوانی کرد لە دوێنێ شەو لە قسەکانی ئەوتی باز لەوە کرێ گەر بێت و تووشی دۆڕان بیت من دوورە خرێمەوتی نەخێر خۆێمە بۆ هەفتەیەک و دوو هەفتە یاری ناکەین ئێمە بۆ وەرز یاریەکەین و کلاسیکۆش کۆتایی دنیا نییە کلاسیکۆش دۆڕاوین و نازناویشمان بردوێتەوە و زۆر زۆر ئاسایش بوو بۆیە شتێکی قورس نییە ئەگەر لە کلاسیکۆیا بدۆڕین سێ خاڵمان لە دەسەچێ و تۆزێ لە کێبڕکێکە دواکەی ئەمە باوەڕبوونی زێدانە بە کەسێتی خۆی باوەڕبوونی زێدانە بەو مەنتیقەی کە ئەڵێ ڕاهێنەر گەورەی یانەیە سەرپەرشتیارێتی یانەکە زیزۆ گەڕانەوەی بۆ ڕیال مەدرید چەند مەرجێکی تیابوو بۆ پێرێس خۆشی بوو بە بەڕێوبەری هونەری یعنی خۆی ئێستا بەڕێوبەری هونەری یانەی ڕیال مەدریدە خۆی بڕیارەیە کێ و چی و چۆن پەلکێشکا و بێنێ و چی بکە بەڵام دواجار لە ڕیال مەدریدا یەک شتەیە ئەویشەوەیە کە فلۆرێنتێنۆ پێرێز هەموو ئەم شتانە بە یەک بە یەک چەقەنە وەلاوانێ و کۆتایی پێنێ من بۆ خۆم وەک گوتم پێم وابوو لە دوای هەفتەی دەوە. کە کلاسیکۆی ناو کامپ نو بەڕێوەچووە لەو دواتریش بینیمان کلاسیکۆش بەڕێوەچوو ریاڵیش ئاستێکی ناوازەی بەرامبەر بەرشلۆنا پێشکەش کرد بەڵام مەترسیەکانی پێرێز من بۆ خۆم پێم وایە زۆر جار بۆ برەودانە بۆ گروتین دروستکردنەوەی لە ناو خودی زێدان کا گۆران یەکەم ساڵ کە زێدان لەگەڵ ڕیاڵا بوو لەگەڵ لاس پاڵماس یارییان کرد ڕیاڵ ئاستی زۆر خراپ بوو دوای ئەو بەرامبەر ڤالنسیا بوو وابزانم یا سۆسیداد بوو یەکسان بوون پێرێز ڕێک بە زێدانی وتبوو ئەم یاریە ئەم یاری دوایەمە نەیبیتەوە خواحافیز بێ ئەمە لە هەندێ یانام شتە نییە ڕاهێنەر بۆ خۆی دانیشتووە پاڵی لیاوەتەوە پشتی لێ کردوتەوە وەکو لای ئێوە 20 ساڵ ڕاهێنەرە بێت و دواجاریش حافیز بوو نەگات بەبێ هیچ شتێ وایە پێرێز ئەم شتە ناکات لەگەڵ کەسە نەک لەگەڵ زێدان وەک وتم لەگەڵ ئەنشلۆتی بۆ مەزنێتی خۆیەوە ئەو شتەی نەکرد لەگەڵ مۆرینۆ بۆ هەموو چەتونی خۆیەوە ئەو شتێن لەگەڵ دلبۆسکی بەو عەزەمەتەوە کە دلبۆسکی لە ناو وڵاتی ئیسپانیا هەیەی پێرێز بە ئاسانی دووری خستەوە بۆیە ئێستا شەڕە گەورەکە بەسەر سەری زێدانەوەیە ئەبێ شەڕی پێرێز بکە لە پێش هەموو شتێکە ئەبێ شەڕی ناو مەدرید بکە لە ناو لە ناو مەدریدا لە ناو هاندەرانە لە ناو سانتیاگۆ بناوێ ئەبێ شەڕی میسی بکە بە تایبەت چکە ئەمە خۆی کێشە گەورەکەیە کا گۆران پنتی سەرەکی لە کلاسیکۆکانە ئێستا بووە بەم زەلامە ئەجا لەسەرەوەشەوە بێ شەڕی بەینی مەدرید و کەتەلۆنیا بکا کە زێدان کەسێکە لەو کەسانەی ئەو شتەی پێ خۆش نییە. زێدان بە هیچ جۆرێ لەگەڵ ئەوەیان نییە دۆخی کلاسیکۆ ببرێتە دۆخێکی سیاسیەوە. ئەگەر بیرێ بێ ئەو کلاسیکۆی کە میسی درێسەکەی هەڵەواسێت ئێستاش وشک نەبۆتەوە لە سانتیاگۆ برنابێ ئەو سێ و دووەکە بەرشلۆنا بردیەوە. من بۆ خۆم ئەو ساڵە پێم وابوو بەهۆی ئەو دۆخی کە ڕوویە کە ڕیفراندۆمەکەیان کرد شتە جوانەکەی لای خۆمان دەست شلکردنێک هەبوو لەلایەن یەکێت تۆپی ئیسپانیاوە دەست شلکردنێک بە ڕیاڵ وترابوو دەستان تۆزێ شلکەن چکە دۆخی سیاسی کەتەلۆنیا لەگەڵ ئیسپانیا زۆر زۆر خراپە ئەمە من بۆچوونی منە ئەگەر ڕێی تێناچێەوەیان پەیوەستە بە منەوە باش ئەحمە کوڕەتایە باشە دەی. من بۆ خۆم ئەو ساڵە پێم وابوو بردنەوەی نازناوی لیگا لەلایەن بەرشلۆناوە بەو شێوەیە بوو کاک گۆران یعنی ئەو یاری سێ و دوو کە بەرشلۆنای باتەوە ڕیاڵ بە یاریزانێک کەمیشەوە یاریەکە یەکسانەکاتەوە سێرجۆ ڕۆبێرتۆ هەشتا مەتر بە تۆپەکەوە ڕوات یعنی ڕامۆس و کێ و کێ و کێ بە دوایەوەن کەسێ شەقێکی تێڵنایە من ناڵێم ناڵێم ئەشێت شتەکە کاری بۆ کراوێ بەڵام وەکو وەکو بەڕاستی دێدگاکانی خۆم من ئەو ساڵە پێم وابوو ئەو شتە وابێ بۆیە زێدان زۆر زۆر ڕقی لەلایەنی سیاسیە کە تێکەڵی تۆپی پێ بووە بە تایبەتیش ڕقی لەوەیە کە کلاسیکۆ بە سیاسەتە کرێ. دەست خۆش زۆر باشە ئەمێ ئەنی باسی ئێستا ئێست دۆخی ئێستای ڕیال مەدرید بکەم دۆخی ئێستای ڕیال مەدرید لە یاری ئەم شەوی کلاسیکۆیە بەبێ هازار و بێ ئەستێری یەکەمی تیبەکەی کە با تا ڕاتێکی زۆر ئەستێری یەکەمە لە ئێستایا بەو بۆ گرێبەستەی کە گواستیەوە ڕیزەکانی یعنی بەبێ هازار دیاریەکە لە هەمان کاتا ڕۆدریگۆ دووچاری سزا بووە ڕیال مەدرید لە یاری ئەم شەوە زیدان ماریانۆ دێزی بانگێش کردووە یعنی یاریزان یۆڤیجی سڕبی دوور خستۆتەوە لە لیستی یاریزانەکانی بۆ یارەکەی ئەمشەو. زیدان ینی بەم دۆخی ئێستاوە بەم دۆخی ئێستاوە زیدان ئەتوانێت ئەم شەو یاری کلاسیکۆ لە بەرشۆنە بەرێتەوە بە بەبوونی کۆمەڵێک بۆ منە یاریزانی یەکێک لە یاریزانە هەرە باشەکانی کە ئیسابەیە و یاری ناکە نەبوونی ڕۆدریگۆ ینی و لە هەمان کاتا خاڵی بەهێزی زیدان یاریگەی سانتیاگۆ بەرنابیوێ کە پاڵپشتێکی گەورەیە بۆ زیدان. زیدان ئەمشەو ئەتوانێت چی بەرامبەر بەرشلۆنە بکا؟ بەڵێ خۆی کاک گۆران ماریانۆ دیازیش تاکو ئێستا دیار نییە ئایا یاری ئەکانە چکە پێکانەکەی بەڵام لە لیستی یاریزان بەڵێ لە لیستی یاریزانکە وەکو پیکەی وەکو جۆردیالبا ئەوانیش گومانی ئەویان لەسەرە خاڵەکەیە بۆتە کێشە ئەگەر سانتیاگۆ برنابیۆ خاڵی بەهێزی زێدان بێ سانتیاگۆ برنابیۆ لەگەڵ ڕێزمانی کوردی خۆمان بە قسەی شرۆڤەکارێکی عەرەب ئەچێ بە ئاسمانە و قسەکەی ئەیەنێت و ترش و خوێ کات و لە فەیسبوک و لە چی و لە تۆڕە کۆمەڵاتەکان بڵاوکاتەوە بەڵام کاتێ ئێمەمانان قساقین. لێ وەرناگرێ ئەچێت بە کۆمەڵێ شتی نەشیاو نیەکا من چەند ساڵ لەمەو پێش لەم ستۆدیۆی ئێوەیە لە ستۆدیۆکانی کە یاو قسەیم کردووە سانتیاگۆ برنابیۆ بۆ بۆ میسی زۆر زۆر ئاسانترە وەک لە کامنو بۆ؟ لەبەرئەوەی لە کامنو لە کلاسیکۆکانا بینیمان میسی کەمترین ئاستی پێشکەش کردووە بوار بە هاوڕێکانی زیاترەیە چونکە کامنو هەمووی لە پشت میسیەوە میسیەوێت لەویا جارێکی تر گەورەی خۆی دەرخاتەوە کاتێک کە هاوکاری هاوڕێکانیەکە بۆ ئەوی دەرکەون پەنارتیانەیە تێ چیانەیە تێ تۆپیانەیە تێ خۆی لە ناو گۆڵایە تۆپەکایە بەوان گۆڵ هەش بەڵام کاتێک کایەتە سانتیاگۆ برنابیۆ شتەکە جیاوازە شتەکە گەڕێتەوە بۆ چی کاک گۆران؟ بۆ ساڵی 2000 کاتێک کە میسی لە ئەرژەنتینەوە لەگەڵ باوکی ئایەنە ئیسپانیا ئەبرێت بۆ مەدرید پێشکەشیەکەن ئەم مناڵە بۆ ئێوە هاتووە گاڵتەیان پێەکەن ئەوە چییە؟ هەر نابێ بە یاریزان ئەو بیخەرە یاریگاوە بە یەک شەقاچ یشکێت و قەت ناگەڕێتەوە بۆ یاریگە ئەم شتە گرێکی دەروونی لە لای میسی دروست کردووە. من پێم وایە هەموو گەڕانەوەیەکی میسی بۆ سانتیاگۆ برنابیۆ ئەم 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 وێنایەتەوە خەیاڵ ئەم وێنایەتەوە خەیاڵ کە حتا ساڵی 2007 2011 ببوورە 2011 یعنی ڕیال مەدرید بە فەرمانێکی ڕەسمی ئەو زەلامەی دەرکرد کە ئەو ئەو قسەی کردووە بەرامبەر میسی و باوکی هەر دەری کرد وتیان بۆ نییە بیتەوە بە سانتیاگۆ برنابیوە جارێکی تر یعنی تۆ چی کردووە کاکە هەتا پار ساڵیش پێرێز چەکێکی سپی بۆ باوکی میسی ناردووتی بەس میسی قایل بێ بێ بۆ مەدرید لە هەموو کلاسیکۆکانە تەماشاکە هاندەری مەدرید درێسێکی سپی ژمارە دەی بەدەستەوە ئەڵێ لێ نووسراوە میسی ئەگەر سانتیاگۆ برنابیۆ بۆ زەینەدین زێدان پشتگیری بێت کە من پێم وایە زۆر قورسە ئەو قسەیە چونکە سانتیاگۆ برنابیۆ هێندەی کاریگەری خراپیە بۆ بەسەر ریال مەدریدەوە زۆر جار کاریگەری باشی نەبووە نمونەی زۆر زۆرمان هەیە هوها کێشان لە ئەفسانەکان بە درێژایی مێژوو یعنی ڕۆناڵدۆی دیار دەباز لەوە لە کامنو ئەگەر یاریە گۆڵم نەکردایە لە سای هەفتای توانای خۆش بم سەرف کردایە کە هاتمە دەرەوە هەموو کامنووە لە سا چەپڵەی بۆ لێم لە مەدرید هەموو توانای خۆم پێشکەشە کرد گۆڵێکیشمە کرد گۆڵێکیشم دروستە کرد کە دوو تۆپم فەوتانە بهاتماتە دەرەوە و هەم لێ کێشا باش. زۆر جارمە سانتیاگۆ برنابیۆ ئەبێ بە دژ بۆ ڕیال مەدرید باشە. کاک گۆران اه، بیرمان نەچێ بۆیە ئەگەر زێدان من دڵنیاشم زێدان اه، داواشی لە هاندەرانی ڕیال کردی وەرن هاوکاریمان کەن پشتگیریمان کەن چونکە هاندەری ڕیال مەدرید زۆر زۆر سەختن هەروا بە ئاسانی قایل نابن بۆیە ئەگەر خاڵی بەهێز بێ بۆ زێدان پێم وایە خاڵێکیشە کە نێگەتیفە بێت. زۆر باشە نەبوونی نەبوونی یاریزانێکە لە ماوەی دە ساڵی ڕابردووە لەگەڵ مێسیا لە کلاسیکۆیە ئەنی ڕکابەرێکی گەورە یەکتر بوون و تاموچەژیان زیاتر داوە بە کلاسیکۆ ئەکرێ بڵێین نەبوونی یاریزانێکی هاوشێوەی ڕۆناڵدۆ لە یاری کلاسیکۆیە کە پرسیاری زۆرێک لە هاندەرانە کاریگەری لەسەر کلاسیکۆ دروست کردووە؟ کاریگەری لەسەر میسیش دروست کردووە کاک گۆران میسیشی بە جۆرێک لە جۆرەکان سارد کردوێتەوە تووشی خاوبوونەوە کردووە کێبرشەکەی نێوانیان دوورا و دوورە ئێستا ڕۆناالدۆ بە تەنیا لە یوڤە یاریەکە ما باقیەمووی خەوتووە میسیش لێرە لە کامن و هەموو شتێکەکە بۆ بەشە لە دەرەوەی کامن و نمایشەکات وا لە ڕاهێنەری یانەی بەرامبەرەکات ستایشی بکات دوو هەفتە لەمەو پێش ڕاهێنەرێک قسەی پێوت گاڵتەی قسەی نەشیاویشی بەرامبەر میسی کرد سزایە سوپەرهاتریکی لەسەر تۆمار کرد دوایی وتی وتی داوای لێبوردن نەکەم من نەمزانی ئەمەم خەبەر کردەوە ئەم دێوەزمەیە کاریگەری نەبوونی ڕۆناڵدۆ بە درێژایی مێژوو لەسەر ڕیاڵ مەدرید دەمێنێ چونکە ئەوەی ڕۆناڵدۆ کردی لە سەردەم و کاتی خۆیان دێستیڤان و پۆشکاش و ئەمانە کردویانە بەڵام ئەو زەمەنە کاک گۆران تۆپی پێ لە چوارچێوەی یاریگایەک و ڕادیۆیەک و شاشەیەکی تیڤی ڕەش و سپی نەچوو بۆ دەرەوە ئێستا تۆپی پێ لە پانتایەکی ترە یعنی بەنیازیش بووم شتێک لەو بارەیەوە بڵاوکەمەوە مەگەر کۆرۆنا ببێتە هۆکار بۆی تۆپی پێ تۆزێ تۆزێ سز بێ دەنا هەموو هەموو دینە مەزنەکان پاولۆ کۆیلۆ باس لە مەزنێتی تۆپی پێکا کە خۆی بەڕازیلیە و لە ناو بەڕازیلایە بۆرخیس باس لە مەزنێتی تۆپی پێکا لە لای ئەرژەنتینیەکان لە هەموو دنیاە باس لە تۆپی پێکرێ کە بۆتە پنتی سەرەکی ژیان و پێش بازرگانی و سیاسەت و چی و چی و چی کەوتووە مەگەر لە ئێستا کۆرۆنا بتوانێت تۆزێک بەر بەوە بگرێت بۆ کلاسیکۆش لە ئێستاە بەڕاستی ئەو یاری کە بۆتە شتێکی گەورە لە دنیاە بە ئامادەبوونی میسی و ڕۆناالدۆوە لە پانتایەکی ترا بوو لە دنیایەکی ترا بوو بەڵام ئێستا بە نەمانی ڕۆناالدۆ من پێم وایە خودی میسی هەستی بەو شتە کردووە و چەند جارێک و لە چەند بۆنەیەکیشا باسی کردووە و هەمووشمان ئەزانین ڕۆناڵدۆ لە کلاسیکۆکانا چییە کرد ئەگەر میسی لە سانتیاگۆ وەکو وابێ لە باخەکەی دواوە لەگەڵ تیاگۆ ماتیۆ یاری بکە ڕۆناڵدۆش لە کامنووە چەندان گۆڵی جوانی کردووە کە وەکو وایە لەگەڵ جونیۆرا لە ماڵەوە دەست خۆش پێش ئەوەی بچمە سەر خاڵی بەهێز و لاوازی ڕیاڵ مەدرید و ئەو ئەو شتانەی کە پێویستە ڕیاڵ مەدرید هەیبێ و نییەتی ئەمەوێ قسەی لەسەر لێدوانەکەی کۆرتوا بکەی کە دوێنێ باسی لەوە کرد کە بەرامبەر زۆر جا هەندێک هەندێک هەیە یعنی خوێندنەوەی غەڵت بۆ هەندێک بۆچوونی یاریزانانەکەن کاکدانەر من دیارە کۆرتوا دوێنێ باسی ئەوی کرد کە ینی چیت هەیە بۆ ڕوبەڕوبنەوەی مێسی وتی وەکو یاریزانێکی هاوشێوەی یاریزانێکی سێڵتافیگۆ یاخود ئیباریا بەم شێوەیە تەماشایەکەم ئەم قسەیە چۆن لێکەیتەوە تۆ؟ کۆرتوا بە شێوازێکی پیشەگەریانە قسە ئەکات، کۆرتوا بە شێوەیەکی زۆر عاقڵانە قسەی کردووە، کۆرتوا بە شێوەیەکی دبلۆماسیانە قسەی کردووە، کۆرتوا وەکو هەموو کەسێکی تر کە لە ناو یاریگایە لە نێو گەرمەی کێبڕکێکانایە ئەبێ بیسەلمێنێت کە کێبڕکێ و ڕکابەری میسیەکە. بەڵێ میسیش وەکو یاریزانێکی سێلتاڤیگۆ و خیتافی و ئەتڵەتیک بلباو و ئایبارە ئەبێ بگیرێت ئەبێ یاری لەگەڵا بکرێ ئەبێ بەر بە میسی بگیرێت کۆرتوا بەم شێوەیە قسەی کردووە کۆرتوا کە ئەڵێ میسیش وەکو یاریزانێکی فلان و فلان و فلانە ئەگەر بە بابەکەی کێیە ئەوە دڵنیا بە میسی پێڵێت وەڵامی ئەبێ. پێت وایە بۆ بابەی ترابێ؟ من پێم وایە یا قسەیەکی پیشەگەرانەیە و قسەیەکە کۆرتوا کەسێکی ڕۆشنبیرە کۆرتوا کەسێکی بەڕاستی پیشەگەرە کاک گۆران و لە بنەماڵەیەکی وەرزشکاریشانی بنەماڵەکەی هەمویان وەرزشکار بوون و دیاریزان بوون و خوشک و برا و دایکی و باوەڕ ناکەم کەسێکی هێندە بێ ئەرزش بێ سوکایەتی بەرامبەر یاریزانێ بکات کە مێژووی تۆپی پێ لەبەردەمیا خەریکە بچووکە بێتەوە و کۆرتوا خۆی سوورەزانێ میسی لە دووری سی مەترەوە ئەتوانێت بە تۆپێکی ڕاستەوخۆ گۆڵی لەسەر تۆمار بکات بەڵام پێش هەموو جەنگێک پێش هەموو جەنگێک جەنگی دەروونی دەست پێکە ینی ئەمە لە دنیای لە هوەری جەنگی چینەکانەوە بۆ جەنگی جیانی یەکەم و دووەم و سێم و ئێستاش کە دووسێ جەنگی کە بەڕێوەیە کە زاگای لێ نییە پێش ئەوانە هەر ئەوەتا تەماشاکە لای خۆمان هیچ نەبووە کۆرۆنایان کرد بەچی بۆ ئەمە جەنگی دەرونیە هەمیشە جەنگە دەرونیەکان قورسترن لە جەنگە کردارەکان مۆرینۆ یەکێکە لەوانەی کە پێش یارەکان پێش کێبڕکێ کردارەکە بە جەنگی دەرونی دەست پێەکە بۆیە کاتێک کە کۆرتواش لێدوانێکی وایە دیارە ڕۆژنامە نووسێکی ئەکتیڤ و پێرفێکت و باشترین چۆتە بەردەستی بەردەمی ئەو پرسیارەی لێکردووە کۆرتواش بە جۆرێک جوابیاتەوە کە باڵانس ڕاگرێ بەڵێ میسیش وەکو یاریزانێکی قیتافی ئالباسێتی نازانم لیڤانتی چۆ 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 ئەبێ بەری لێ بگیرێ بەڵام بە بابەکەی ترە بە بابەکەی ترە کۆرتوا ئەزانێت کێبڕکێکردنی میسی قورسە، ڕووبەڕووی میسی بوەستیتەوە بڵێی من ئەمەت بەرامبەرەکەم، بەڵام بیریشمان نەچێت کاک گۆران ئەو لێدوانەی کۆرتوا ئەشێ بۆ ڕیاڵ مەدرید بۆ یاریزانانی ڕیاڵ مەدرید هێز و توانایەکی زۆر بێت، چونکە کۆرتوا بە گەڕاندنەوەی تۆپێک و دوان و سیانی میسی ئازایەتیە بە هاوڕێکانی، بیریشمان نەچێت لە هەفتەی رابردووە ریال مەدرید بەرامبەر مان سیتی یاری کرد، ئەوە کۆرتوا بوو نەیەش ریال مەدرید تووشی ئابڕووچوون بێ، هیچ کەسێکی تر نەبوو لە بەڵام ریال ریال مەدرید مەدریدا. ئاستی 70 خولەک ئاستی بەرزی پێشکەش کرد. ئاستی ئاستێکی فری فریوخواردوانەی پێشکەش کرد. ئەوەی من لەو یارییا بینیم لە گواردیۆلا لە چەند ساڵی رابردووە هێندە گواردیۆلام بە بە فێڵبازی نەبینیبوو کاتێ یاریەکەی بۆ زێدان شل کرد شل کرد شل کرد بە 20 خولەک کاک گۆران هەموو شتێکی ئاوەژوو باش کردن. زۆر باشە دەست خۆش. خاڵە لاوازەکانی ریال مەدرید یعنی هاندەران باسی ئەوە ئەکەن ریال مەدرید یعنی یاریزانێکی ڕاس حربە یاریزانێکی سەرڕمی باشی نییە لە ئێستاە. ئێوە نیە بۆندیانە تا 2023 کردووە لەگەڵ ڕینەکە هێرشبەرێکی تازە ناوی بنزیمێ بنزیمە ئێستا دێمە سەر بنزیمە هەنی ڕیال مەدرید کێشەی گۆڵ تۆمار نەکردنی هەیە ینی ینی کێشەی لەمسەی کۆتایی هەیە ڕیال مەدرید کە ناتوانێت هەلەکان بەو شێوەی ئەوێ لە هێڵی لە شەژیادە و لە هێڵی لە گۆڵی بەتی بەرامبەرا بیقۆزێتەوە ڕیال مەدرید لە هێڵی پێشەوە کێشەی هەیە بە ڕئیس جەنابەت بنزیمە توانیوێتی بۆشایەکانی و هێڵە پڕ بکاتەوە بنزیمە یاریزانێکی تەکتیکیە وەکو بەشێک لە هەندرنی ڕیال مەدرید باسیەکەن بنزیمە یەکێکە لەو یاریزانانەی کە بەڕاستی چەندان ساڵە ئاستی ناوازەی پێشکەش کردووە، بەڵام لە سێبەری کریستیان ڕۆناڵدۆیا ون بوو، پێشتریش لە سێبەری ڕاول گۆنزالێسا بە هەمان شێوە ئەم یاریزانە ون بوو. لە ئێستا بنزیما ئەوەی لە توانایەتی کاک گۆران پێشکەشێکە، بیریشمان نەچێ بنزیمە خاوەنی خێراترین گۆڵی کلاسیکۆکانە. بەڵێ بێگومان. کە ئەمە بۆ خۆی شتێکی پاڵنەرێکی باشە بێ بۆم یاریزان جا لەگەڵ هەمووانە شاوە تا ئەم یەدەوە ڕۆ ئەم یە ئەوە ڕوە بەڵام بنزیمە هەر ماوەتەوە یعنی یۆڤیج و وتمان یۆڤیج لەوانەیە تۆزێک گرین بە بنزیمە بکە شوێنی پێچۆڵکە چەندە یاریەک بتوانێت لە شوێنی ئەو یاریکا، بەڵام تەنانەت یۆڤیجیش کە یاری ئەکات بنزیمە بوونی هەیە لە نێو یاریگایە. کێشەی ریال مەدرید لە بنزیمەیان نییە، چونکە یاریزانی ئەوروپی بە تایبەت ئەمریکای لاتین ناڵێم ئەمریکای لاتین کە تەمەنی هەڵەکشەی تر کۆمەڵێ شتی دەرەکی وای لێکا تۆپی پێی بیر بچێتەوە. یاریزانی ئەوروپی هەتا تەمەنیان هەڵکشێ ئەزموونیان زیاترە بێ هێورتر ئەبن تواناکانی خۆیان زیاتر دەرەخەن جا بنزیمە یەکێکە لەوانە کاک گۆران بیریشمان نەچێ ئەو هەلەی کە بە بنزیمە یراوە کە بەشداری ئۆڵۆمپیاتی تۆکیۆی 2020 بکە لەگەڵ هەڵبژاردەی ئۆڵۆمپی فەڕەنسایە من پێم وایە ئەمە وا ئەکات بنزیمە زیاتر خۆی هیلاکە و ئەوەی کە بینیشمان لە ماوەی ڕابردووە بنزیمە قسوری نەکردووە باشە بنزیمە باشترین شتی ریال مەدرید لە چی کەمە لە هێڵی پێشەوە؟ لە چی کەمە لە کێشەی گەورەی ریال مەدرید کەمە کاک گۆران نەک هەر لە هێڵی پێشەوە ریال مەدرید کۆمەڵە یاریزانیە بێت ئەم یاریزانانە هیچ نەبێت دوور خرێن بۆم باس کە کێ و کێن کارڤاخال ئاردۆزۆلا جێگرەوەی بوو ئێستا ئاردۆزۆلا لە بایەرە بەڵێ ڕامۆس جێگرەوەی نییە مۆدریچ جێگرەوەیەکی پلانی تەکتیکی نییە کە وەکو مۆدریچ یاری بکا بۆ ڕیاڵ مەدرید. تۆنی کروز یاری نەکرد ئەوە تا زێدان ئەڵێ کاکایی هاوار من ویستومە بە شێوە پلان یاری بکەم وتومە با کروز پشوو وەرگێ دوو یاریزانی تر یاری کروز بکەن ئەوە تا دوو یاریزانیش نیان توانی شوێنەکەی بکەن کۆمەڵە یاریزانەیە لە ڕیاڵ مەدرید کە مارسیلۆ تەواو ینی تەمەنی هەڵکشاوە کاک گۆران کۆمەڵە یاریزان هەیە لە ڕیاڵ مەدرید تەمەنیان هەڵکشاوە ئەبێ جێگرەوەیان بۆ بدۆزرایەتەوە ئەجا کێشەی ئیمباپێ کێشەی ئیمباپێ وای لە ڕیاڵ مەدرید کرد کە کۆمەڵێک بۆندی باش لە دەست خۆی بان پێناوی ئیمباپێە ئەجا پزیشکی باشی ڕیاڵ مەدرید نییە مەعقول نییە هازارد ئەگەڕێتەوە تووشی پێکان ئەبێتەوە گارس بێڵ هەتا یاریەکەکە سێ یاری پێکانی هەیە دێمبلیەوە دەر یعنی تەواو کابرا خۆی کەڵکی نییە بەڵام یاریزانی کە هەیە لە بەرشەیە ئەوە تا سوارێز لە مانەیە گەڕێتەوە لە مانی سەیە لە کاتێکا سوارێز لە کۆتایی پێنج بڕیار بوو بێتەوە ینی ئەسینسە ئەوە ڕۆدریگۆ وەکی چ هازارد وەک وتم کاک گۆران ئەمانە هەمووی بۆ زێدان بووە بە سەرێشە دەنا ئەگەر ئەگەر گاریس بێڵ بە باشی یاری کات و هازار بە باشی یاری کات و چەند یاریزانێکی تر هاوکاری کەریم بنزیما کەن من پێتەڵم بنزیما یاریزانێکە ئەتوانێت لە چەند شوێنێک کاری بکات چونکە خۆی کاتی خۆی لەگەڵ لیۆنا لە نێوەندی هێرشبەریە یاریەکە لە نێوەند یاریزانی نێوەند کار بوو بەڵام ئەهاتە ناو هێرشبەرانیشەوە هاوکاری یاریزانانی هێرشبەریە کرد تۆپی بۆ دروستەکردن ئێستاش لە ڕیاڵ مەدرید تەماشا کرد کەریم بنزیما بە وێنەی تۆماس مۆلەر مۆلەر ئێستا لە بایەر زینوو بۆتەوە هانس فلیک مۆلەری زینوو کردەوە ئەوانەی مۆلەر ئەسیستەیە بە هاوڕێکانی کەم یاریزان دەستخۆش. بنزیمە ئەم شتە ئەکا لە ڕیاڵ ئەسیستەیە ناوچە ئەکاتەوە بۆ یاریزانەکان گۆڵیش تۆمارەکە بەڵام وەکو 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 داڕشتەی ڕیاڵ مەدرید کێشەی گەورەی هەیە ئەگینا بڵێ لە یاریزانێک و دوانە قورسە. زۆر باشە. ئەم comment ەکەم و ئەچمە سەر یاری ئەچمە سەر ئاستی بەشلۆنە یەکێک لەگەڵ ئەم قسەیە کە بەشلۆنە هیچ شتێکی نییە بەس فریاد ڕەسێکی هەیە لە بەرامبەر ڕیاڵ مەدرید هەموو شتێکی هەیە تەنها فریاد ڕەسێکی نییە مەبەستەکە لێرەیان مێسیە ئەم بۆچوونە تەواوە؟ بەڵێ زۆر تەواو و بۆچوونێکی زۆر زۆر جوانیشە. دەست خۆش زۆر باشە ئاستی بەشلۆنە یانەی بەشلۆنە لە ماوەی دوو یاری ڕابردووی خولی ئیسپانیا ینی بۆ منە لە یاری لە هەفتەی پێشووترا بەرامبەر ئیبار توانی پێنج گۆڵ تۆمار بکات ئاستێکی بەرزی پێشکەش کرد لە یاریگەی سان پاولۆ لە خولی یانە پاڵەوانەکان توانی لەگەڵ ناپۆلی یەکسان بێت کە ئەنجامێکی زۆر باش بوو بە بەرشلۆنە لەو یاریە. بەرشلۆنە ئەمساڵ چۆنە بینی لەسەر دەستی ڕاهێنەرێک کە هاتووە ئەیەوێ 90 خولەک تۆپ لای خۆی گلباتەوە ئەیەوێ بەردەوام کۆنترۆڵی تۆپ و یاریگا بکە ئەوێ بەردەوام تۆپ لای خۆی بێ ئەمە زۆر جار بۆتە هۆی ئەوەی کە ڕەخنەی لێ بگیرێ لەلایەن هاندەرانەوە کە بۆ نمونە کۆنترۆڵی تۆپم بۆچی ئەو هەموو پاسەتەم بۆچی ئەگە گۆڵێکی پێوە نەوێ کیکی ستین چۆنە بینی لەگەڵ بەرشلۆنە؟ لە نێوان دووکەوان لە نێوان دووکەوانەوە کاک گۆران هاتنی کیکی ستین گەڕانەوەی بەرشلۆنا بوو بۆ سەر فەلسەفەکەی کرۆیف شێوازی کرۆیفی هەمومان زانین ڤالڤێردی سەر ڕایەوەی کە کلاسیک چەندان کلاسیکۆی باشی پێشکەش کرد بەرامبەر بە ڕیال مەدرید بەڵام هاندەران هەر پێیان پەسەند نەبوو چەندان یاری مەزنی پێشکەشەکرد یانی تەماشا کە ڤالڤێردی لە دوو ساڵی چامپیۆنز لیگە هیچ یاریەک نادۆڕا هەتا لە یاری گەڕانەوە بەرامبەر ڕۆما بەرامبەر بە لیڤەرپول تووشی دۆڕانە هەموو شتە جوانانی ترکاکرامی بیرەچۆ بۆ لەبەرەوەی شێوازی یاریکردنی چێژبەخشانەی بەرشلۆنای لەگەڵانە بوو باشە لە ئێستا هاتنی کیکی ستین و وازهێنانی ئەم پیاوە لە ڕیال بیتیس هەر زوو خۆی وتی وتی من چاوەڕێکەم بەرشلۆنە بۆندم پێشکەشکا بۆی ببمە ڕایەنەری بەرشلۆنە چونکە ئەوەی خۆم ئەیبینم وایە کە من خزمەت بە شێوازی یاریکردنی بەرشلۆنە و کرۆیفی کەم بێگومان هاتنی بۆ بەرشلۆنا زۆر شتی گۆڕی شێوازی یاریکردنی بەرشلۆنای گۆڕیەوە تۆپی خێرا و تۆپ بردن بۆ پێشەوە و دروستکردنەوەی ناوچەی دوور لە گۆڵەوە و جوڵاندنی تیمی بەرامبەر کە ئەمە ئەو ئەو فەلسەفەیە کە گواردیۆلا ئەڵێ ئەمە شێوازی کرۆیڤیە کە تیمی بەرامبەر بجوڵێنە بەو شێوەی کە خۆتەتەوێت تاکو شوێنێک بۆ تۆپەکە دۆزیتەوە کە بە ئاسانترین شێوە بیخەیتە گۆڵەوە. کیکی ستین ئێستا واکە بەڵام کاتی پێویستە کاک گۆران و کاتی پێویستە لە ناو گەرمەی کێبڕکێکانیشە لە ناو گەرمەی کێبڕکێی چامپیۆنز لیگایە لە ناو گەرمەی کێبڕکێی لیگای ئیسپانیا چوونە دەرەوەی لە جامی پاشا من پێم وایە شتێکی زۆر باش بوو چونکە بەرشلۆنا هێندە بیری لای جامی پاشا بووە زۆر وەرز نازناوی چامپیۆنز لیگیش و لیگاشی کردووە بە قوربانی بۆ لەبەرەوەی وشەی پادشای پێوەیە بۆ دژایەتی خوان کارلۆسی پادشای ئیسپانیا لە ئێستاە چوونە دەرەوەی بەرشلۆنا لە جامی پاشا شتێکی سوودێکی زۆر باشی بۆیە بوو سەرڕایەوەی کە زۆربەی یاریەکان بە یاریزانانی لاماسیا و بەرشلۆنا بیەوە یاریە کرد ئێستا ئێستا بەرشلۆنە یاری ناپۆلی بەڕێ کرد وەکو وتمان بە شێوەیەکی باش بەرشلۆنا نەچوو بۆ ناپۆلی بیباتەوە باشە ئەزعەف ئیمان یەکسان بوون بوو یەکسان بوونەکەی دەستەبەر کرد هاتنەوە بۆ ناو کامن و شتێکی ترە کەواتە بەرشلۆنە ئێستا ئاگایی خۆی تەنها و تەنها لەسەر چی چڕ کردوێتەوە لەسەر کلاسیکۆ و دوای کلاسیکۆش سۆسیداد کە یەکێکە لە یانە سەختەکان کە لە یاریگای خۆیان میوانداریەکە بردنەوەی کلاسیکۆ کاک گۆران ئەم جارە بۆ بەرشلۆنا هەش خاڵە بۆ لەبەرەوەی خۆی دوو خاڵ لە پێش ڕیاڵەوەی 55 ڕیاڵ 53 هەیە ئەگەر کلاسیکۆی بردەوە بەرشلۆنە سێ خاڵ بەدەست هێنێ بە سێ خاڵی ئەم هەفتەیەش لە دەست ڕیاڵەیە کەواتە ئەوە شەش خاڵ خۆشی دوو خاڵ لە پێش ڕیاڵەوەیە ئەوە بێ بە هەش خاڵی جادویانە ئەمە کە ئەڵێن جادویانە لە تۆپی پێیان شتا بێ بۆ لەبەرەوەی ڕیاڵ سێ سێ خاڵی لە دەستەچێ ئەگەر بەرشلۆنا بیباتەوە بۆیە بۆیە چڕکردنەوەی ئاگایی بەرشلۆنە لەسەر یاری کلاسیکۆ من پێم وایە دوو هێندەی چڕکردنەوەی ئاگایی ڕیال مەدریدە لەسەر کلاسیکۆ. کەواتە بە کورتی پێم بڵێ کیکی ستین گونجاوە بۆ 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 شێوازی یاریکردنی بەرشلۆنە؟ بەڵێ ئەو شێوازەیە کە هاندەرانی بەرشلۆنە مستەر ڤالڤێردیان بەدڵ نەبوو لەسەری. و دواجار ئیدارەش ملی بۆیان و دووری خستە و کێشەی بەرشلۆنە ناویان کێشەی بەرشلۆنە پێش یاری کلاسیکۆ چییە؟ سوارێز ماوەیەکی زۆر دوورەکەوێتەوە هێرشبەرێکی بەو شێوەی نییە گریزمانە ئاستی زۆر بەرز پێشکەش ناکات ڕیاریزانێکی ناوە ناوی برایسوایتەکە لە یەکەم یاریە توانی دوو گۆڵ بۆ مێسی و بۆ دروست بکات یانێکی زۆر بوو گۆڵی نەکرد زۆر باشە کێشەی بەرشلۆنە لە چ هێڵەکە پێش یاری کلاسیکۆ؟ کاک گۆران کێشەی بەرشلۆنە هەمیشە لە هێڵی بەرگریا بووە لەبەرەوەی بەرشلۆنە یانەیەکە بە بەردەوامی تۆ بەباتە پێشەوە کە تۆ بەباتە پێشەوە پێویستی بە دروستکردنی قورساییە لە نێوەندی یاریگایە زۆر جارە و یانانەی کە بە دژە هێرش یاریەکەن کاتوانن لە نێوەندی یاریگاوە تۆپ بەرنە ناوچەی بۆشی بەرشلۆناوە کە لەبەردەمی گۆڵچێکانایە هەمیشە لەویا مەترسی بۆ بەرشلۆنا دروست دەکرێت دەنا لە ئێستاە سەرڕاوی کە ڤیداڵ هەڵەیەکی گەورەی بۆ خۆشی کرد کە بەو شێوەیە خۆی بە دەرکردن نا بۆ ئەم یاریە بۆسکێسیش یاری ناکا یانی کێشەکان زۆر گەورەیە لەسەر سەری کیکیستین بە تایبەت بۆ نێوەندی یاریگا بەڵام بەهێزی هێڵی پێشەوەی بەرشلۆنە ئامادەگی یاریزانانی هێڵی پێشەوە و ئامادەگی بەڕاستی گریزمان کە ئێستا خەریکە لەگەڵ شێوازی میسیە ئەگونجێ برادوایس کە هاتووە بۆتە هاوکارێکی زۆر هەم بۆ ئەو شوێنە و هەم بۆ فاتێ لەبەرەوەی فاتێش یاریزانێکی لاو و گەنجە فشاری زۆر لەسەری لەوانەیە بیباتە دەرەوەی بازنە هاتنی ئەم یاریزانە بەو جوڵە جوڵە زۆرەوەی کە ئەیکا بە نەوەستانی ئەبێتە هاوکارێکی زۆر بۆ میسی بۆ لەبەرەوەی کاک گۆران بیرمان نەچێ میسی لە ئێستاە ئەو میسی جاران نییە کە لە ناوچەی سزا میسی لە ئێستاە بۆتە هاوکاری هێرشبەران. میسی ئێستا ڕۆڵی چاڤی و ئینێستا ئەگێڕێ، لەگەڵ ڕۆڵە کۆنەکەی خۆیان، لەگەڵ ڕۆڵە کۆنەکەی داڤد ڤیا، لەگەڵ ڕۆڵە کۆنەکەی پیدرۆیا، لەگەڵ ڕۆڵە کۆنەکەی نەیمارە، لەگەڵ کۆمەڵێ لەم شتانە. ئەگەر تەنها عەیبێک هەبێ لای من لە میسیە ئەوەیە کە زۆر جار ناگەڕێتەوە نێوەندی یاریگای بەرشلۆنە واتا هەر لە نێوەندی یاریگای یانەی بەرامبەر ئامێن بەڵام ئەمەش بۆ خۆی شتێکی تایبەتە بەم یاریزان بۆ لەبەرەوەی دایمەی خوا سێ پاسەوانی هەیە ئەو یاریزانانەی کە حەزەکەن لە ڕسمەکانی شا لەگەڵیا دەرکەون هەر لە نزیکیۆستن لە نزیکیۆسن بۆ کەواتە ئەم سێ یاریزان بەخۆیەوە ئاوتەکە سیانیش نەبێت دوان ئاوتەکە بۆ لەبەرەوەی میسی ئەزعف لیمان سێ یاریزان نەتوان بیگرن دوو یاریزان ناتوان بیگرن هەردووکیانەیان بەیەکەوە. بەڵام لە لێدوانێکیا زیدان باس لەوە کە ناکری ئێمە یاریزانێکی تایبەت بۆ مێسی دانین بەڵکو ئەکرێ بە جەماعەت هەوڵی کەمکردنەوەی تواناکانی بین پێت وا نییە بۆ هەر وەک خۆی لە ڕاهێنەرێک کلاسیکۆی یەکەمە کرد. بۆ هەر ڕاهێنەرێک بۆ هەر ڕاهێنەرێک غەڵەتە بۆ نمونە تۆ دوو یاریزان بۆ بە تایبەت بۆ مێسی دانەی بەڵکو بە جەماعی یاریەکەم و هەوڵی توان کە چونکە بتەوێت مێسی بگری لە نێو یاریگای کاک دانەر پێویست بەعنی باوەڕ ناکەم مێسی بۆ ئاسانیە بتوانێت ڕام بکرێ بەڵام ئەگە بتەوێت توانەکانی کەم بکەیتەوە قسەیەکی ترە توانە کەمکردنەوەشی بەو شێوازەیە کە زیدان ئەمشەو بەرامبەر بەرشلۆنە یاری پێکات. بێگومان بینیمان لە کلاسیکۆ یەکەما کاک گۆران کە زیدان بەو شێوەیە یاری لەسەر میسیە کرد کاسمیرۆ ڤاڵڤێردی و یاریزانەکانی تریش هاتن هاوکاریانە کرد چونکە هەموومان دیمەنەکانی دنیای تۆپی پێمان بینیوە لە ڕاهێنەرێک کە بڕیارەیە دژایەتی میسی بکات ئەبینین ئەنجامەکەی چێ بێ. ڕاهێنەرێک کە ئەڵێت من هەموو پلانەکانم بۆ گرتنی میسی داناوە، ئەبینین لەولاوە نەیمار و سوارێز و کێ و کێ و کێ گۆڵەکەن. ڕاهێنەرێکیش کە ئەڵێت من حساب بۆ میسی ناکەم، هێندە حسابی بۆ ناکەم و سواری سەری خۆی بێ و ئەبینین دوایی لە نێوان دوو کەوانەیە میسی چۆن زۆر باشە. سزایە. بەڵام باش. ئەم شێوازەی کە ئێمە ئاماژەی پێین ئەوەی زێدان لە یاری یەکەما پەیڕەوی کرد بەڕاستی سوودی هەبوو. بەس لێرەیا شتێک هەیە کاک گۆران ئەشێ ئەمە پرسیارە گەورەکە بێ کە لە لای منیش دروست بووە میسی لە ناو کامنووە وەک وتم زۆر هین نییە ناتەقێتەوە بەس لە ناو سانتیاگۆ برنابیوە کاتێکە ئەبینی مۆدریچ داوا لە یاریزانەکانی کاکاڵێ وەرن یارمەتیم بن کابینێ کەس نایە ئەویش ڕاکاتەوە بۆ ناو جەماعەتەکە ئەمە ئەمە مەترسی میسیە سەرمەیە کاتێک کە کاسمێرۆ ئەڵێ من نایەڵم ئەم یاریە میسی تۆپێ دەرکا تەماشاکەی کاسمیرۆ شەقیشی تێڵە میسی دوو گاڵی پێکا لە یاریگاکای خا بە عەرزا و دوایی ناچارە بێ کاسمیرۆ وەکو ڕامۆس شەقی تێڵبا و کارد وەرگێ ئەمە ئەمە پرسیارە گەورەکەی ئایا ئایا ئەم شەو نێوەندی یاریگای ڕیال مەدرید. چۆن ڕووبەڕووی مەترسیەکانی میسیە بێتەوە لە کاتێکا وەک وتم میسی ئێستا چاڤی و ئینێستای لەگەڵا نەماوە میسی ئێستا خۆی ڕۆڵی چاڤی و ئینێستا و میسی شەبینێ کاک گۆران هەم تۆپ دروستەکە و هەم پاسات دروست دەکات لە نێوان یاریزانانی نێوەند و هێرشبەرانە هەم خۆشی گۆڵ ئەرکی دیۆنگ چیە ئەی ئەرکی ئارسەر میلۆ چیە ئاخ ئاخر من پێم وتی ئەمە بەدەرە لە نێوەند ئەمە میسیە پێم وتی ئەگەر ئێمە باس لە کلاسیکۆ ئەکەین لە سەرەتای پرۆگرامەکەتانا پێم وتی ئەگەر باس لە میسی لە کلاسیکۆکەین چیرۆکێکی ترێ لە ناو کلاسیکۆیان ناوی لیۆنێل میسیە ناتوانیت چاوپۆشی لەمە بکەیت بەڵێ ئارسەر بەڵێ دیۆنگ دیۆنگ بۆم جۆرە یاریانە ئاستی نازە پێشکەشکە ئارسەر پێویستیەکی زۆری بەرشلۆنایە بۆ گەڕانەوە بۆ شێوازی تۆپگرتنی چاڤی هێرناندێز و لە چەند یاری پێشوشا بینیمان و بە تایبەتیش لە یاریەکەی خیتافیا و لە یاریەکەی ناپۆلیشا کاک گۆران ئەو جوڵەی کە چاڤی هێرناندێز بە بەردەوامی بە تۆپەوەی کرد و بە تۆپەکەوە ئەخولایەوە یاریزانانی بە دەوری خۆیانە ئارسەر ئەم شتەی هەمووی کرد لە یاری بەرشلۆنا و خیتافیش و لە یاری بەرشلۆنا و ناپۆلیشا بۆیە بوونی ئەم دوو یاریزانە بەڕاستی تایبەتمەندێتی خۆی هەیە و سوودێکی زۆریش بە شێوازی یاریکردنی زۆر باشە کاتمان یەک دوو خولەکێ ماوە ئەمەوێ پێم بڵێ پێش ئەوەی کە 90 خولەکێم یاریە دەست پێ بکە ئامادەگی کام یانە زیاترە بۆ برنەوە ئامادەگی زیدان زیاترە یعنی دوو وەرزە بەشلۆنە دەستکەوتی ناوخۆی هەیە دوو بەرزە بەشلۆنە لالیگا ئەباتەوە لە وەرزی ئەم ساڵ ئامانجی لە پێشینەی ریال مەدرید و زیدان برنەوەی خولی ناوخۆیی لالیگایە مامۆسا ئەمە وا ناکا ریال فشاری زیاتر بکە ئەمە وا ناکا ریال مەدرید ئاستی بەرزتر پێشکەش بکە کاک گۆران لەسەرم کاغەزە بەرشلۆنە ئامادەترە بۆ بردنەوەی یاریەکە بەڵام لە ناو یاریگای سانتیاگۆ بەرنابیوە خۆشی تۆپی پێ و سەحر و جادووی تۆپی پێ قسەی هەموومان ئاوەژوو ئەکاتەوە ناڵێم کەدیب المنجمونەوە لەو صدق و ئەوە ناڵێم ینی چکە من خۆم منەجم نیم و پێشبینی ناکەم قەت حەزم پێ نییە بەڵام چەندان خوێندنەوە بکەین بۆ کلاسیکۆ هەر ئەمڕۆ من و تۆ لە وێزگەیەکی تری شابەیەکەوە قساقین شەویش من لە کەناڵێکی ئازیزی تر قسە لەسەر کلاسیکۆکەین هەموو شتێک سەبارەت بە کلاسیکۆ باسەکەین باشە بەڵام لە ناو ئەرزی واقعەکەیا شتێکی ترە. ریال مەدرید دەمێکە لە بەرشلۆنای نەبردۆتەوە کلاسیکۆ و خودی زێدانیش تامەزرۆی بردنەوەیە لە بەرشلۆنا لە کلاسیکۆیا خودی زێدان و فەلسەفەی یاریکردنی ریال مەدرید پێویستی بەوەیە کە ئەمشەو ریال ئەبێت شۆڕشێ بەرپا بکات بۆ زیندووکردنەوەی خۆی وەکو وەکو باڵداری فینیکس کە ئەسووتێت و لە ناو خۆڵەمێشەکەی خۆیەوە دروست دەبێتەوە ئەبێ ڕیال مەدرید ئەمشەو وەکو باڵداری فینیکس بێ بۆ لەبەرەوەی ڕیال مەدرید لە لێواری داڕوخانێکی هێندە گەورەیە کاک گۆران خودی زەینەدین زێدانیشی لە دەست ئەچێ کەواتە ئەگەر هاتوو ئەمشەو بەڵام هەردوو ڕایەنەر قەناعەتیان وایە کە ئەم یارییە نازناوەکە یەکلایی ناکاتەوە. نا نا ئیلاقەی بە نازناو نییە ئەمە ئیلاقەی بە کلاسیکۆیە ئەگەر هاتوو ڕیال مەدرید ئەمشەو پێودانگەکانی ئاوەژوو کردەوە من پێم وایە شتێکی نوێ لە ڕیاڵا دروست بردنەوەی ریال مەدرید لە کلاسیکۆی ئەمشەوە کاریگەری بۆ سەر یاریەکەی مانچستەر سیتی بێ بۆ ئەوەی سیتی شەی بێ بۆ بۆ وێزگەکانی تری ریال مەدرید لە لیگای ئیسپانیا ئەیبێ بەڵام دۆڕاندنی ریال مەدرید قورسە داڕوخانێکی گەورەی بەدوایەت زۆر شت لە ریال مەدرید دەکەوێ و ئەو پێگاتە زێڕینەی کە سێ نازناوی چامپیۆنز لیگی بەدوای خۆیان بر لەگەڵ خۆیان بن پێم وایە ئەمانەش بەدوایم دۆڕاندنەیە ئەڕۆن بەڵام بەڵام بیریشمان نەچێ کاک گۆران زۆر جار یەکسان بوونیش نەشیش بسووتێ و نە کەبابەکە ئامادەیی هەیە بۆیە ئەگەر یەکسان بوونیش ڕووبە زۆر ئاسایە چونکە لە بەرژەوەندی بەرشلۆنەیە لە بەرژەوەندی ڕیاڵیشە لەبەرەوەی وەرزێکی دوور و درێژ ماوە هەفتەی 26ە چەندان هەفتەی تر ماوە بەرشلۆنە لەوانەیە بکەوێ لەوانەیە حەت نییە کاک گۆران واز لە هەموو شتێ بێنە بەس ئەو زەلامە تووشی پێکان ببێ کیکیستینم مەبەست. باشە کات ئیزافیم بەێ ئەوە قسەیەکی باش کاک دانەر کەواتە ئەم قسەیە تەواوی بۆچوونەکانی تۆی ئاواژوو کردەوە کە باسی ئەوواکەی من پێتەڵێم کیستین با بڕوا با با دەیاری هەمووی بام بڕوا بەس هاوکێشەکە لەسەر مێسی کۆ کردەوە تۆ پێم کەواتە بەشلۆنە بێ مێسی تیپێکی سادە و ئاسایی هاوشێوەی ڤالانسیایە هاوشێوەی لەم تیپانەیە ئەشێت هاوشێوەی هەموو یانەکانی تری ئیسپانیا و ئەوروپا بێت. بە ڕیاڵ مەدریدیشەوە؟ هەموو یانەکانی تری باشە ئیسپانیا و ئەوروپا. باشە ئەی دوای مێسی بەرشلۆنە چی بکا؟ ئەگە ئەمە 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 ئەمەشی بەرشلۆنە بێ بۆ نموونە. وەڵا ئەبێ بە ڕێی قاچاغ هەموو ڕاکەن. قوربەسەر یار. حەلێکم پێ بڵێ بۆ بۆ دوای مێسی. میسی خۆی چارە نییە ئەڵێی قژ ڕووتانەوەیە. دوای ئەبێت زەرعی کەیتەوە. کەس هەیە شوێنگرەوەی مێسی لە بەرشلۆنە بۆ دوای مێسی؟ من لە ژیانا نامێنم ئەگەر یاریزانێکی تر دروست بێت هاوشێوەی میسی. ئەو مێژوو دووبارە کاتەوە لەگەڵ بەرشلۆنە. نەک مێژوو دووبارە ئەو شتەی کە میسی پێشکەشیەکا پێشکەشی کاتەوە چونکە مێژووی تۆ پێ کاک گۆران بە بوونی هەموو ئەم ئەفسانەوە بەڵام لە ماوەی ڕابردووە لە ماوەی ڕابردووە چەندین یاریزانی هاوشێوەی ڕۆناڵدۆی دیاردە ئەمانە ماڵەوەیان ڕۆناڵدۆی دیاردە هێرشبەرێکی مەزن بوو تێری هێنری لە زەمەنیەوە لەویش ئەکتیفتر بوو لەویش گۆڵی زیاتر بوو لەویش شتی مەزنتریە کرد جامی جیهانیش و یۆرۆش و چی و چی و چی و چی و ئەمانە تیپە میلەکانی ئێرەشی بەدەستێنا. یعنی دانەر ئەسلان دوو نوکتە لە دوای مێسی یاریزانێکی هاوشێوەی ئەو یاریزانە پەیا نابێتەوە. نەخێر نایبینینەوە. باش. دانا ڕەسان بەختیشمان هەیە لەم زەمەنەیا. دەست خۆش سپاس دانا ڕەسان ڕۆژنامەنووسی وەشتی زۆر ماندوومان کردی خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون سپاس بۆ خۆشەویستانش کە لە ڕێی page ی پەیامەوە لەگەڵ ما بوون سپاس بۆ هاوکارانم ئەم شەو کاژمێر 11 شەو یاری کلاسیکۆ لە نێوان هەردوویانی ڕیاڵ مەدرید بەرشلۆنە لە یاریگەی سانتیاگۆ بەرنابیوی تایبەت بەیانی ڕیاڵ مەدرید لە هەفتەی 26 خولی یانەکانی ئیسپانیا بەڕێوەچێ پێشوی کۆتایی ببێنم هیوادارم کە کلاسیکۆش ئەڕوا و ئەنجامەکەش ڕەنگە بە دڵی من و تۆ نەبێ بۆیە پێویستە دڵی یەکتری لەسەر دڵ یەکتری لەسەر نەڕەنجێنین کلاسیکۆ ئەوە نییە کە ئێمە دڵ یەکتری لەسەر بڕەنجێنین سپاس بۆ ئێوە سپاس باوکارانی خۆشەویستم خواتان لەگەڵ.